دەوە لە هاوڕێتی خەڵکی باش مەکە، هەر خراپ چاوەڕێت دەکا کاکە. خۆ تو لەو خەڵکە بەدەر نیت، یان ئەبێ لەگەڵ چاک بی یان ئەبێ لەگەڵ خراپ بی، یان ئەبێ حەڵاڵ خۆر بی یان ئەبێ حەرام خۆر بی، یان ئەبێ نوێژ کەی یان ئەبێ نوێژ نەکەر بی، تو خۆ هەرچی نابێ بەیەکەوە بی. بۆیە ئەو کەسەی کە وەها بە بەردەوام لە هەردوو حەبلەکە یاریەکا هیچ سوود و قەدرێکی نیە لە ناو خەڵکا خۆشەویستە. هەر نەزەرێک ئەکەی زرم خاڵێکی ڕەش ئەدرێ لە دڵت، حەرامێک ئەخۆی دوو. سێ چوار هەتاوەکو دڵت ڕەش ئەبێ کالحجارە او اشد قسوە دڵی وا هەیە قەسەمەن بیللا بەرد لەوە ناسکترە ئەبینی بەردێک تک تک ئاوەکە ئەداتە بانیا چاڵی کردووە بە مودەی زەمەن بەڵام ئەم دڵە وا ڕەق و ڕەش بوو ئیتر لە هیچ شتێ ناگەڕێتەوە خۆشەویستان. یا ویلتی لیتنی لم اتخذ فلانا خلیلا خۆزگا فڵان کەس هاوڕێتیم نەکردایە چونکم هەموو شتە ناشرینەکانی لەلام جوان کرد هەموو شتە جوانەکانی لام ناشرین کرد. ئەمە تەمەنای ئەو کەسانەیە کە لە قیامەتا دەستی خۆیان ئەگازن. قال یا لیت بینی و بینک بعد المشرقین فبئس القرین با هەر کەسێک لە ئێمە شەیتانێکی ئینسان نەکاتە هاوڕێی خۆی لە ڕۆژی قیامەتا هەر کەسێک الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین لە ڕۆژی قیامەتا ئەوەی لەسەر ئەساسی پارە و لەسەر ئەساسی دونیا و خۆشەویستی لایەنێک و گروپێ کۆتی کردۆتەوە نەعلەت لە یەکتری ئەکەی. لە ڕۆژی قیامەتا کابرا ئەڵێ، یا لیت بینی و بینک بعد المشرقین، خۆزگا من لەم سەری دنیا ئەبووم تو لەو سەری دنیا ئەبووی. ئا هاوڕێی خراپ ئەوە مەسیرەکەیەتی. ئەو کەسەی کە دۆست، چونکە هەر کەسێک لە زیکری ڕەحمان دوور کەوێتەوە، نقیض له شیطانا فهو له قرین، خوای گەورە شەیتان ئەکاتە هاوڕێ. دەوە لە هاوڕێتی خەڵکی باش مەکە هەر خراپ چاوەڕێت دەکا کاکە. خۆ تو لەو خەڵکە بەدەر نیت، یان ئەبێ لەگەڵ چاک بی یان ئەبێ لەگەڵ خراپ بی. یان ئەبێ حەڵاڵ خۆر بی یان ئەبێ حەرام خۆر بی، یان ئەبێ نوێژ کەی یان ئەبێ نوێژ نەکەر بی، تر خۆ هەرچی نابێ بەیەکەوە بکەی. بۆیە ئەو کەسەی کە وەها بە بەردەوام لە هەردوو حەبلەکە یاریەکا هیچ سوود و قەدرێکی نیە لە ناو خەڵکا خۆشەویستە بەڕێزە. بۆیە هەر ئەوە ئەڵێم کۆتایی وتارەکەم ئەکەمە ئەوە پێغەمبەر صلی اللە علیه وسلم بەردەوام دوعایەکی زۆر ئەکرد منیش هەر ئەو دوعایە بۆ خۆم ئەکەم و پاشان تەمەنا ئەکەم خوای گەورە هەموومان بگرێتەوە و بەتایبەت بۆ ئەوانەی کە ئیمانیان بە قیامەت هەیە و دوو ڕۆژتر زیندووبوونەوە هەیە، پێغەمبەر علیە الصلوە والسلام ئەیفەرموو، اللهم حبب الینا الایمان وزینه فی قلوبنا وکره الینا الکفر والفسوق والعصیان. ئەیفەرموو، اللهم حبب الینا الایمان وزینه فی قلوبنا، خوایە ئیمانمان لا خۆشەویست کە و لە دڵمانا بیڕازێنەرەوە. بەو خوایە برایان یاڕەبی کەس لە دڵتان نەشکێ، یاڕەبی ئەو ئیمانە لە دڵتان نەشکێ. یاڕەبی تاوان وات لێ نەکا نکت فی قلبه نکتە سوداء هەر نەزەرێک ئەکەی زرم خاڵێکی ڕەش ئەدرێ لە دڵت حەرامێک ئەخۆی دوو سێ چوار هەتاوەکو دڵت ڕەش ئەبێ کالحجارە او اشد قسوە دڵی وا هەیە قەسەمەن بیللا بەرد لەوە ناسکترە ئەبینی بەردێک تک تک ئاوەکە ئەداتە بانیا چاڵی کردووە بە مودەی زەمەن بەڵام ئەم دڵە وا ڕەق و ڕەش بوو ئیتر لە هیچ شتێ ناگەڕێتەوە خۆشەویستان. بۆیە پێغەمبەر علیە الصلوە والسلام ئەفەرموێ، اللهم حبب الینا الایمان، یا اللە ئیمانمان لا خۆشەویست کە، وزینه فی قلوبنا، لە دڵیشمانا بیڕازێنەوە، چونکە هەموومان ئەزانین ئیمان باشە، ها ئیسە بڕۆ کابرایەک خراپە ئەکا لەو بانجادەیە بڵێ کاکە ئەرێ بەس نیە، ئەڵێ بە قورعان نەفسم زەعیفە دوعای خێرم بۆ بکە، تۆش ئازای خۆت نیە. تۆش کەڵەمێردی خۆت نییە، تۆش لەبەر ئەوە نیت کە ئال و بەیتیت و کوڕی فاتیمەیت و کوڕی حەسەن و حوسێنی. خوای گەورە ویستی لێت بوو ئەم هیدایەتەی خستە دەستت. بوغرا مەبە پێوەی. خۆتی پێوە هەڵمەکێشە. تەمەنای خێر بۆ خەڵک بکە. دەستێکی ئەمین بە بۆ سەر ئەو خەڵکە داماوەی کە گومڕا بووە. ئەوە زۆر گرنگە. ئینجا ئەفەرموێ، وزینه فی قلوبنا وکره الینا الکفر والفسوق والعصیان. ها. بە چەند بە جوانی، وکره الینا الکفر والفسوق والعصیان، یەکەم شت کوفرمان لا ناشرین کرد، وەڵای برایان ئێمە بۆیە گومڕا بووینە و بەرەو ناخۆشی ئەڕۆین، کوفرمان لا جوانە، هەر بە جدی کوفرمان لا جوانە، ژیانی کافرمان لا جوانە، تێگەی؟ یەعنی بەڕاستی سەیرکەن لە وڵاتێکی وەک ئەم وڵاتانەی کە ئێمەی تیا ئەژین، کێ لە ئێوە ئەوێرێ بە ئەوە پاڵێ بە کوڕەکەیەوە بنێ؟ ناتوانێ. بەڵام هەر ئەمەشمان لا خۆشترە. کابرا لەوێوە 18 19 دەفتەر دۆلار ئەدا ئیقامەیەک ئەکڕێ بێ بۆ ئێرە، لێرە بڕوا مەتعەم پاکاتەوە. لە کوردستانا بەنگلادشی لە ماڵەکەیا خزمەت ئەکا. ئەمە بەسەرهاتە لە لامە بەس نامەوێ زیاد خۆمان بشکێنین و هەموو دەقەی هەر بێینە سەر خۆمان. وکره الینا الکفر، خوایە کوفرمان لا ناشرین کە. دەی برای بەڕێزم یەکێ لە زانایانی سەلەف قسەی جوانەکە ئەڵێ زاڵمەکان دنیای ئێوەیان داگیر کرد وازیان لێ بێرن قیامەت خۆتان ئیش کەن. کورە برای بەڕێزم واللە ئەو کوفرە لە دڵمانا جوان بووە ئینجا دوای ئەوە لە غەیری کوفرەکە وکره الینا الکفر والفسوق تاوان ها تاوان چەند ئاسانە لای خەڵک کابرا پێی ئەڵێ ئەوە حەرامە کورە ئەڵێ مامۆستا بەخوا خۆی دەستی کەوتایە خۆیشی کرد کورە بەخوا ڕاست ناکا چەنەها ئاسان بووە لەلام بەخوا مامۆستایش وەک تو بیکا ناوەڕاست جەهەنم جێیەتی بەخوا خوا سوکی ئەکا بەخوا لە دنیا زەلیلی ئەکا بەخوا ئی لە فەیسبوکا حەیای ئەبا چکۆم ئێستا حەیا چوون وەختی خۆی حەجاجی کوڕی یوسفی سەقەفی ئەیوت هەر چاکە و خراپە بکە سێ ڕۆژە بەخوا ئێستاکە بە سێ دەقە ئابڕوت ئەچێ لە لە تیک تۆک و فەیسبوک خوا بمان پارێزێ ڕۆژ ڕۆژی حەیا چوونە کابرا سیقەی لە عاسمانە وەختێک ئەزانی ئەکەوێ بە فەردە پارە لە قاسەکەیا تا وەختێک ئەڵێن ئیعلانی کرد ئەی خوایە ئەمە چۆن ئیعلانی کرد وەڵا 4000 دەفتەر 40 ملیۆن دۆلاری ڕۆی بە چی ئاوا ئەم ئەم ئینسانە ئاوا ئەکەوێ خوای گەورە وامان لێ نەکا تاوانمان لا نا خۆشەویست بێ ئیمانمان لەلا ناشین بێ بۆیە ئیمانت لا جوان بوو کوفرت لا ناشینە بێ خێرت لا باش بوو تاوانت لا ناشینە بێ عیسیانی خوای پەروەرگار وا لە ئینسان ئەکا لە ئینسانیەتی بخا کە ئینسانیش لە ئینسانیەت کەوت نسوا اللە فانساهم انفسهم هەر کەسێ خوا لەبیر بکا خۆی لەبیر کردووە خۆشەویستان ئەها پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی من کانت الاخرە همه کفاه اللە هم دنیا هەر کەسێ لێوە بەخوا لەم مزگەوتە قیامەتت هەوڵ بێ کە چویتە دەرەوە شتێکی خراپ بۆ ڕێکەوت مەیکە لە پێناو خوا وەڵاهی خوا ئیشەکانت ئاسانە.